زۆر جار هەیە دایکێک دێتن لە بۆ لێزەرکردن، کچێکی لەوانەیە لەگەڵ بیتن تەمەنێکی زۆر منداڵ بی، یان با بڵێین لە تەمەنی هەرزەکاری بیتن. ئایا لیزەر لە بۆ چ تەمەنە گونجاوە؟ لە چ تەمەنێکەوە دەست پێ دەکرێتن لەوەی هەم بێزیان بیتن و هەمیش سوودێکی تەواو پێ بگەێنێتن؟ بەڵێ، ئەمە بە نسبەت کە لە تەمەنی هەرزەکاریەوە ڕۆژانە نەخۆشان دەبین، ڕۆژانە ئەو پرسیارەمان لێ دەکرێ دکتۆر. بەخۆی سێ study هەیە. یەکەمیان دەڵێ سێ ڕەئی هەیە. بەڵێ، سێ ڕەئی هەیە کە دراسە کرا لەسەر. یەکەمیان دەڵێ لە تەمەنی 12 ساڵیەوە ئاساییە لێزەری خۆی بکا. دووەمیان دەڵێ دوای بالغ بوون، دوای کەوتە ناو سوڕی مانگانەوە دەتوانی دەست پێ بکا بە جەلسەکانی. بەڵام سێیەمیان کە زۆر لۆجیکترە، واقعترە، دەڵێ ڕەگی مووەکان هەتا 18 ساڵی لە گەشەدایە، active دەبی، ئەو کاتی stable دەبی. ئەو ئەمە دەزانین ئەو نەخۆشە، یانی ئەو چارەخوازە مووی زیادی هەیە، مووی کووە و کوو نییە. نائاساییە یان نا؟ بەڵێ، لۆیە یانی باشترین کات لە بۆ لیزەرکردن لە سەرووی تەمەنی 18 ساڵیە. باسی تا ئێستا هەر باسی ئافرەتانمان کردیە کە ڕۆژانە لێرانە یان لە هەر شوێنێکی تر، ڕێژەی پیاو لە بۆ لێزەرکردن تا ڕادەیەک زیادی کردی لە بە بەراورد لە چەند ساڵی ڕابردوو؟ بەڵێ، نەخۆشی پیاومان هەیە، چارەخواز پیاومان هەیە، بەڵام کەمترە لە ئافرەت. ئەوانەی کە زۆربەی دێن لە بۆ تەحدیدکردنی خەتی ڕیشە، لە بۆ مووی گوێیە، سەر ڕوومەت، بەڵێ، پشت مل، یانی لە بۆ پاک و خاوێنیە زیاتر. باشە. بەڵام کە full body کەمە. Full body ڕێژەکە زۆر کەمترە. کەمە، زۆر زۆر کەمە. یانی توانین بڵێین لە بۆ پیاوان زیاتر لێزەرەکە هەر لە بۆ face یتی. بەڵێ، هەر لە بۆ face ە. باشە. یەکێکی تر لە زیانەکانی لێزەر ئەگەر بە شێوەیەکی ناڕاست بەکاربێ بریتیە لە ئینگلیزیەکە پێ دێن paradoxical hypertrichosis. ڕۆژانە نەخۆش بە کوردیەکەمان پێ بڵێ، پێویستمان بە کوردیەکەی. بەلێ، بە کوردیەکەی واتە نەخۆش دێ دەڵێ دکتۆرە ئەمن لێزەرم کردیە چەند جەلسەک مووە ڕەشەکانم ڕۆیشتیە، بەڵام ئەو جارە سپیەکانم بوویتە ڕەش. ئەوە کێشەکی زۆر زۆرە. تەبعەن دکتۆر نەخۆشی مە حەز دەکا مووەکان لانەبا. تەبعەن ئەمە ڕێنمایی وەکو ڕێنمایی پێش لێزەر، ئەمە بە نەخۆش دەڵێن مووەکان کورت کەوە بە موس، تەنها بە موس، نابی بە هیچ تەریقەکی دی وەکو داوە، مەکینەیە، شیلەیە نابی، چونکە ئەمە پێویستمان بە ڕەگی موو هەیە. ڕاستە، پێویستە بمینێتەوە ڕەگی مووەکە. ئینجا نەخۆش دێ حەز دەکا ئەوە مووی هەیە، لێزەرەکەمان کە لێدا 100% مووەکەی بە لێزەرەکە بڕوا، بەڵام ئەوە غەڵەتە. یەکەم شت دەبتە سوتانی پێستەکە، دووەم شت هەندەک جێش لە بۆ نیشاندانی باشی جیهازەکە، ئەمە خۆی لە لێزەر چمان هەیە، پارامیترمان هەیە، هەڵدەستن دەستکاری دەرەجەکە دەکەن. یانی ئەمە لەسەر دوو شت ئیعتیماد دەکەین. یەکەم شت power مان هەیە، واتە energy، fluency پێ دەڵێن، یانی تاقەی لێزەر. دووەم شت pulse duration مان هەیە. Pulse duration واتە مانەوەی ئەو تاقەیە لە پێستت. ئەو جیانە هەڵدەستن ئەو pulse duration ەی زۆر کەم دەکەنەوە، واتە خەستی لێزەرەکە لە ناو پێستت زۆر چڕ دەکەنەوە. ڕاستە ئەو دەمەی مووەکەت لۆ لادەبا، بەڵام دوای چەند جەلسەک مووە زەعیفەکان دەبتە photobiostimulation، مووە زەعیفەکان لە بۆ ڕەش دەکەن. ئامانجەکە لێرە ئەوەیە کە دەستکاری ئەو ئینێرژیە دەکەن، ئەو قوتی لێزەرەکە دەکەن لە بۆ تا زووترین وەخت ئامانجێکی باشی بێت، نەتیجەیەکی باشی بێت. ببینی کە دەم و دەست بالفعل مووەکە بردیە، نەخێر موو لادان دەبێ ئەتوو بە موس لای بدەی. یانی ئەوە ڕێنماییەکە لە بۆ ئەو technician انەی کە ئێستا دەمان بینن. یانی pulse duration نابی ئەوەندە چڕ بکرێتەوە کە بە نەوعەکی ئەوها تەئسیر لە خراپ لە بۆ دوایی بنێ. ئەوە یەک. دووش هەندەک جار technician خسوسەن لە هەندەک جۆری لێزەر مەسەلەن کە هێشتا هەواییەکە کەمترە، بەڵام لە cryogen و ئەوانە technician کە دەستی خۆی ڕاست دانەنێ، دەستی خۆی بە خواری دانێ، ساردیەکە بە جوانی بڵاو نابتەوە. ئینجا لۆیە ئەو جێی چارەسەر مووەکە دەڕوا دەور و بەری چارەسەرێکە دەبتە thermal injury، ئەوە وا دەکات دووبارە ببتە photobiostimulation واتە تەحفیز بکاتن مووی ڕەشی لێ بێتەوە. ئەوە کێشەکی زۆر زۆرە کە ئێستا باوە، ئەویش لەبەر ناڕاستی بەکارهێنانی لێزەرە. باشە یانی بە ئەو غەڵەت بەکارهینانە، هەڵە بەکارهێنانە لەلایەن technician ەکەوە دەبێتە هۆی ئەوەی کە ئەو مووە بە شێوەیەکی با بڵێین بە ناڕێکتر بێتەوە. بەڵێ، یانی لە باتی نەخۆشەکە ئیستفادە لێ بکات زەرەری لێ دەکات. چەندین جەلسەی کردە ئینجا دێتەوە داوا دەکات دەڵێ دکتۆرە چ بکەم؟ لۆیە دەڵێن تکایە تکایە یانی لێزەر شتەکی ئەوەندە ئاسان نییە، زانستێکی چڕ و پڕە، پێویستە لە ژێر چاودێری دکتۆری پێست بی. بەڵێ. ئەگەر ئەو کەسێک بوو دکتۆری پێستیش نەبیتن لەوانەیە پێویستی بە زانیاریەک و ڕاهێنانێکی تەواو تەواو دکتۆری پێستەی، بەڵام کە technician دکتۆری پێست بۆ خۆی لێزەرەکە ناکا. بەڵێ technician دەبێت training ی باش دەبێت، مەعلوماتی باشی لەسەر هەبیتن.